بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه وعلى. ئازیزان و خۆشەویستان، سلامی خوای گەورەتان لەسەر بێ. لە شەوێکی تری جمعی مبارەکە لە خزمەت سیرەی پاکی پێغەمبەری نازدارە صلی الله عليه وسلم، لە مەجلی سەڵات و سەلام لەسەر پێغەمبەرە و ئەصحاب و ئال و بەیتی نازاریا، لە خزمەت کتێبەکەی جەنابی مامۆستای مدەڕیسە الوردة العنبریە فی سیرة حفظ خیر البریە و چەند سیرەیەکی تر وەکو چەند جار ئاماژەمان پێکردووە، گەشتین بەوەی کەوا لە پاش غەزای تەبوک پێغەمبەری نازدار سەڵات و سەلامی لەسەر بێ کە گەڕاوە ناو مەدینە و مزگەوتی زیڕاری ڕووخان و کۆمەڵی ڕووداوی تر ڕوویدا. یەکێک لەو ڕووداوانە ئەوەیە کەوا پێغەمبەری نازدار صلی الله علیه وسلم ئوم کلسومی کچی وەفاتیان فەرموو و وەفدی سەقیف هاتن، مسلمان بوون، ئیمانیان هێناکو ئاماژەمان پێکرد و بتی لاتیان ڕووخاند و تێکیاندا بە سەرکردایەتی حەزرەتی خالید و کۆمەڵە سەحابەی نازەر کە ناردیان. بەهەرحاڵ و هەر لەو غەزای تەبوکا چەند موعجیزەیەکی گەورە ڕوویا و پێش ئەوەی بڕۆینە سەر موعجیزەکان باسی ئەومانە کرد، وتمان کە پێغەمبەری خوا لە ساڵی نوێی کۆچیا لە تەبوک گەڕاوە، کۆتا غەزای پێغەمبەری خوا بوو صلی الله علیه وسلم. حەج دەستی پێکرد، مەوسیمی حەج هات، گەشتە مانگی زیلقەعدە. پێغەمبەری خوا حەزرەتی ئەبوبەکری ڕاسپارد کە خۆی و 300 نەفەر بڕۆن ئەو ساڵە حەج بکەن. یعنی پێغەمبەر خۆی ئەو ساڵ نەچوو حەج، لە دوای ئەوەی کەوا ئیتر پەیمان بوو لە نێوان پێغەمبەری خوا و مەسەلەی قوڕەیشە، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم مەسەلەی فەتحی مەکە کرا و دوای مەسەلەی ئەو شتانە هەمووی تەواو بوو، دوای غەزای تەبوکا و بەسەریا حەجی ئەو ساڵە تەبعەن حەزرەتی ئەبوبەکری سدیق پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ناردی بە خۆی 300 نەفەر. پێغەمبەر ئەو ساڵە خۆی نەچوو بۆ حەج. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە لە مەکە ئەوان دەرچوون، سوڕەتی بەراءەت هاتە خوارەوە بۆ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، سوڕەتی التوبە، سوڕەتی بەراءەت یا سوڕەتی التوبە هاتە خوارەوە. ئیتر ئایەتەکانی زۆربەی باسی مشرکین و دەرکردنی مشرکین و معاملە لەگەڵ کافر و ئەمانە ئەکات و پێغەمبەری خوا چۆن معاملە لەگەڵ منافقان بکات و باسی اشهر الحرم و کۆمەڵە باسی گرنگی تر لە سوورەتی التوبە هەیە. پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم پێش ئەوەی بڕۆن یەکێک لە قەومەکانی خۆم، کەسەکانی خۆم بانکەن با سوورەتی البراءة یا سوورەی تەوبەی بۆ بخوێنەوە و حفظی کا و لەبەری کا، ئەو ڕایگەیەنێ بە سەحابەکانە. پێغەمبەری خوا حەزرەتی عەلی ئاگادار کرد، فەرمی بڕۆ بەخزمەت پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، لە تۆ باشترمان دەست ناکەوێ، چونکە تۆ هەم ئامۆزای پێغەمبەری، هەم وەکو کوڕی پێغەمبەر وابی، چونکە زاوای پێغەمبەری، هەر لە ماڵی پێغەمبەردا گەورە بووی. بڕۆ با پێغەمبەری خوا ئەو سوڕەتت پێ بڵێ. هاتوو پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بە حەزرەتی عەلی ڕاگەیان کرم الله وجهه. حەزرەتی عەلیش لە ڕۆژی عەرەفە حەزرەتی ئەبوبەکر ناردی بە دوایە کە وتار بدا، خوتبە بدا. خوتبەی دا، لەناو وتارەکەیا کۆمەڵێ پەیامی پێغەمبەر بوو. لە ڕۆژی عەرەفە حەزرەتی عەلی ڕایگەیاند بە کێ؟ بە قوڕەیش و بە موسڵمانان و بە موسڵمان و بە مشرک و بە کافر کە لەوێ ئامادە بوون. یەکێک لە پەیامەکەی ئەوە بوو پێغەمبەری خوا فەرموویەتی، تەمان حەزرەتی عەلی لە پێغەمبەری خوا باسەکە ئەفەرموێ پێغەمبەری خوا فەرموویەتی صلی الله علیه وسلم هیچ کافرێک ناڕاتە بەهەشتەوە، هیچ کافرێک ناڕاتە بەهەشتەوە، کافر خالد مخلدا لە جەهەنمە ئەمێنێتەوە. ئینجا فەرمووی لەم ساڵ بەولاوە نابێ هیچ کافرێک حەج بکا لەگەڵ مسوڵمانانە، حەج لە مەولا قەدەغەیە لە کافر و مشریکان، نابێ ئەوان حەج بکەن، چونکە ئەمە ماڵی خوایە، ئەبێ پاکرێتەوە بە تەواوەتی لە چی؟ لە بتپەرستی، لە شیرک و لە کوفر. تا ئەو حەدەیش یعنی کافر ئەچوون لەگەڵ مسلمانەکان حەجیان ئەکرد، عومرەیان ئەکرد، بەڵام بە دەستوراتی خۆیان، بە ڕوتوقوتی، بە فیکەر لێدان و بە چەپڵە لێدان و بە هاوهو. حەجیان ئاوا بوو، حەجی کافرەکان چەپڵەیان لێدا، فیکەیان ئەکرد بە ڕوتوقوتی. پێغەمبەری خوا فەرمی پێیان ڕاگەیەنە کەوا ئیتر لەم ساڵ بەو دواوە. کەس نابێ کافر و مشرک حەج بکا. بۆیە پێغەمبەری خوا لە ساڵی دەی مەسەلەی هیجرەتا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ڕۆیشت. ئەو ساڵی تر کە پێغەمبەر چوو بۆ حەج، یەک کافر نەیتوانی بڕا بە حەج. ئەو ساڵەی یەکەم کە یەکەم جار چوون بۆ حەج، حەزی ئەو بەکری نار بۆ ئەوی کەوا یعنی وەکو ڕێگە خۆشکە ئیتر لەمە دوا کافر حەج نەکا، پاکی کاتەوە بە تەواوی. چۆن 360 بتیان تیا ڕوخان، بە هەمان شێوە ئیتر کافر و مشریکیش ئەو دەستور و عادەن کە قەدەغە نەکرا بنێشتا بە تەواوی مەنع کریان. ئینجا فەرمووی نابێ هیچ کەسێک بە ڕووتی تەواف بکات. عادەتیان وا بوو ئەرزم کردن تەوافیان بە ڕووت و قوتیە کرد، عەیبیان دیار بوو. ئینجا لەگەڵ فیکەیان لێدا و هەڵیان نەخستوە و چەپڵیان لێدا. تەمان سوڕێتەوە ئاماژە بەم واقعیشەکە. هەر کافرێک تا ماوەی پەیمانی جەنگی لەگەڵ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم نەکرد بێت، مەسەلە ئەو کافرانی کەوا هاوپەیمان لەگەڵ پێغەمبەری خوا نین، ئەگەر یان هاوپەیمانن ئەوە پێغەمبەری خوا جەنگیان لەگەڵا ناکا. بەڵام ئەوانەی کەوا هاوپەیمان نین هەر ڕۆژێک ئامادە بن وە شەر، پێغەمبەری خوای بەڕاستی شەڕیان لەگەڵا ئەکات. یان ئەوانەی کەوا پەیمانیان لەگەڵ پێغەمبەری خوا هەیە تا مدەی پەیمانەکەی، مانگێکە، دوو مانگە، سێ مانگە، چوار مانگە، پێنج مانگە، لە دوای ئەوە ئیتر ئیعلانی شەڕیان لەگەڵا ئەکرێت ئەگەر یان مسلمان نەبن یا جزیە نەدەن یان مەسەلە وڵاتی مسلمان بەجێ نەیەڵن. ئەمە دەستوراتی پێغەمبەری خوا بوو بە حەزرەتی عەلی ڕایگەیاند. هەر کافرێکیش بەبێ ماوە و مۆڵەت لە وڵاتی مسلمانە مابوویتەوە، ینی مۆڵەتی یعنی پەیمانی لەگەڵ پێغەمبەری خوا نەبێ و ئینجا مۆڵەتی دانیشتنیشی نەبێ، جزیەش نەدا، هەر بە عنصری دانیشێ، ئەوە مسلمانیش نەبێ جزیە، ئیتر ئەوە ئەمرەکە یان دەرکردنە بە زۆر یان مەسەلە کوشتنە. لەبەر خاتیەوەی پێغەمبەری خوا فەرمی پێیان ڕاگەیەنە کە ئیتر سنوورمان بۆ داناون، لە دوای سنوورەکەی تەبێ نەمێنێن تا چوار مانگی تر. مەسەلە پێغەمبەری خوا فەرمی ئەم مدەیان هەیە، لە دوای ئەوە نەڕۆن ئیتر حسابی حەدی شەرعیان لەسەر جێبەجێ کرد. هەر پەیمانێکیش هەر کافرێکی پەیمانی مەسەلە لەگەڵ پێغەمبەری خوا نەبێ هەتا ئەشهور ڕوم تەواو بێ، کە دوای ئەوە تەواو بێت لە وڵاتی مسلمانان ماوە و نەڕۆی، ئەو کاتە بەڕاستی لێی قبوڵ ناکرێ و وەکو ئاماژەم پێکرد کافرەکان لە هەر کوێ و لە هەر وڵاتێکە هەبن بەربەست بن لە بەردەمی مسلمانانە، گرفت بۆ مسلمانان دروستکەن، مادەم کافرە و ملحیدە و مشریکە، بەربەستە و دژی مسلمانیشە، پێغەمبەری خوا فەرمی بە ئیمامی عەلی ڕایگەیەنە ئەبێ بکوژرێت و شەڕی لەگەڵا بکرێت، وەکو ئیمامی قورتوبی لە تەفسیرەکەیا بە تەفسیل ڕوونی کردەوە. ئەمە ئیتر حەجەکەی حەزرەتی ئەبوبەکر و بە ئەمری پێغەمبەری خوا خۆی سەسڵەوە چون کردیان و لە عەرەفا ئەم سوڕەتان خوێند و حەزرەتی عەلی وتارەکەی دا و پەیامەکەی پێغەمبەری خوای گەیاند. لە دوای ئەوە عەبدوڵڵای کوڕی ئوبەی کوڕی سەلول مرد، سەرگەورەی منافقانی مەدینە. ها سوڕەی تەوبە کە هاتە خوارەوە باسی کافرەکە، باسی مشریکە، باسی مکتەبی ضرارەکە، باسی منافقانی ترەکات. باسی منافقان زۆر عجیب ئەکات. ئەفەرمێت لە مانگی زیلقەعدە نۆی کۆچیدا عەبدوڵای کوڕی ئوبەی کوڕی سەلول سەرگەورەی منافقانی مەدینە مرد. عەبدوڵای کوڕی هات بۆ خزمەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، فەرمی سەحابەیەکی نازاری پێغەمبەر بوو، کوڕەکەی گیان فیدانە خزمەت پێغەمبەر بوو، باوکی منافق بوو، بەڵام کوڕەکەی حتی پێغەمبەری خوا ئیجازەی بایا چوو باوکی خۆی بەڵام پێغەمبەر ئیجازەی نەدا. کوڕەکەی عەبدوڵڵا، کوڕەکەی مەسەلە ئوبەی عەبدوڵڵا کوڕی سەلول مسلمان بوو، سەحابەی پێغەمبەر بوو، هاتە خزمەتی پێغەمبەری خوا فەرمی یا رسول الله یەک تەکلیف من لەس بەڕێزتان هەیە، ئەویش ئەوەیە جوبەی سەرشانی خۆت یا عەبای سەرشانی خۆتم بەیتێ بیدەم بە باوکم بیکەم بە کفن بۆی بە ئومێدی خوا عەزابی نەدات. سەحابە ئاوا سەیری پێغەمبەرانە کرد، سەحابە بەم شێوازە سەیری پێغەمبەران کردووە. ئێستەیش لە عاومخانەی وەهابەکانەوە وا بڵاوەڵێن کاکە وەڵا تۆ دروست نییە تەبەڕوک لە پێغەمبەری خوا وەرگری. یعنی سەحابە ئەگونجە سەحابە شرکیان کردبێت لە حزوری پێغەمبەرا صلی الله علیه وسلم، ئەگونجە سەحابە تفی پێغەمبەران خواردبێ لە حزوری پێغەمبەرا، پێغەمبەری خوا قسەی نەکردبێ، یعنی نعوذ بە مەخ وەکو خیانەتێک وایە پێغەمبەری خوا کردبێتی لەوەی کەوا مەسەلەی دەنگی نەکردووە، نعوذ بالله. بەڵام پێغەمبەری نازار خۆی فەرموویەتی مەسەلەی کە دەستنوێژی کردو ئاوی دەستنوێژیان خواردووە، تفی مبارەکیان خواردووە، دوعایان کردووە، مەسەلە پێغەمبەری خوا دوعای کردووە بۆیان بەسەر نەخۆشیانە، یعنی بە بەرەکەتی پێغەمبەری خوا خوا شیفای داون. عەبدوڵای کوڕی عەبدوڵای کوڕی ئوبەی کوڕی سەلول وتی یا ڕەسوڵ ئەو جوبەم بەشکەم بیکاتە بەری لە عەزابی قەبر ڕزگاری بێ. سەحابە وابوون. چەندین حەدیسی بوخاری و مسلم صحیح لەم بارەوە واریە. پێغەمبەری خوا نەیدارە دڵی چونکە باوکی بوو، ئەمە حکمەتی ئەدای کاری پێغەمبەری خوا بوو صلی الله علیه و سلم، جوبەکەی پێدا. بەڵام اینجا فەرمی یا رسول الله بێ نوێژی لەسەر بکە. فەرمی باشە من نوێژی لەسەر ئەکەم، یەم نوێژی لەسەر ئەکەم. ئەها پێغەمبەر دڵی سەحابەکە خۆی نەشکان چونکە باوکی ئەوە. بەڵام پێغەمبەری خوا دوای فەرمی نەک جوبەی من مادەم و ئیمانی بە من نییە جوبەی من فرای ناکەوێت. یعنی لێرە شتێک هەیە، ئەگەر کەسێک ئیمانی بە خوا و پێغەمبەری خوا هەبێ دڵنیابە ئاسەواری پێغەمبەری خوا ئەبێتە بەرەکەت بۆی لە دنیا و لە قیامەت. ئیمانەکە شەرتە. پێغەمبەری خوا فەرمی ئەم جوێ منە بۆ یەکێکە ئیمانی بێت، چونکە بۆ حەدیثی بوخاری مانێ سەحابەی تا پێغەمبەری خوا پێغەمبەری خوا جوێکی جوانی یەمانی بۆ هاتبوو لەبەریا بوو خاوەن حاشێ زۆر جوان. سەحابەی لەبەری پێغەمبەری خوا بینی فەرمی یا رسول الله ئەو جوبە جوانەت بۆ نادەی بە من. هەتا سەحابەکان تووڕە بوون یان فەرمیان تۆ ئەزانی پێغەمبەری خوا ئەم جوبە تازە بۆی هاتوو و دیاریە و ئەیکاتە بەری بۆ ئیستیقبال لە وەفد و میوانەکان، بۆ ئەمە لە پێغەمبەری خوا ئەسێنی؟ قسەت کردە ئەمە جوبەمان بۆ ئەکرێت خزمەتمان ئەکردی. فەرمووی من بۆ ئەمە نییە کە من لەبەرێکم و لەبەر پێغەمبەران نەبینم، یعنی ئەم شتە جوانە بۆ پێغەمبەر بۆ من بێ، من ئەمە لە پێغەمبەر ئەسێنم چونکە بەر جەستەی پێغەمبەر کەوتووە صلی الله علیه وسلم، بە ئومێدەوەی مردم بیکەن بە کفن خوا ڕەحمم پێ بکا. پێغەمبەری خوا من ڕاستەکە وازی لێ بن با بەرەکەتی خۆی وەرگرێت. ئەمە بوخاری، چونکە ئیمانی بە پێغەمبەر بوو ئیسفادەی لێکا. بەڵام عەبدوڵای کوڕی ئوبەی کوڕی سەلول چونکە منافق بوو پێغەمبەری خوا فەرمی جوبەی من ئیسفادەی پێ ناکەیت. وەکو چۆن ئێستا کابرا نوێژ نەکەرێ نیە مزگەوت ئەڵێن مامۆستا نوێژی لە کاکە نوێژی لەسەرەکەین، بەڵام نوێژەکەم ئیسفادەی پێ ناکەین. ئەم نوێژە بۆ ئەهلی دینە، بۆ ئەهلی نوێژە. مەسەلە ئیسقات و قورئان خوێندن و فاتحە و خێر و سەوابی فاتحە کە ئێمە ئەینێرین بە مسوڵمانەکە، وەڵاهی بە کافر بیخە ناو قەبرەکەیشی ئەبێت ئاگر بێت. ئەمە بۆ مسوڵمانە، ئەم فەزڵە بۆ مسوڵمانە. جا پێغەمبەری خوا چوو نوێژی لەسەر بکا، حەزرەتی عومەر ڕێی لێگرت فەرمی یا ڕەسوڵ چۆن نوێژ لەسەر ئەم منافقەکەی؟ ئەمە سەرگەورەی منافقانە. پێغەمبەری خوا نوێژی لەسەر ئەکەم. جا حەزرەتی عومەر چەندین ئایەت هەیە تەئیدی حەزرەتی عومەرەکە و خوای تەبارک وتعالی لۆمەی پێغەمبەری خواکە. یعنی حەزرەتی عومەر بۆیە پێغەمبەر پێی فەرموو إن الله إن الملائكة تتكلم على لسان عمر أو كما قال. حەزرەتی عومەر خوا عیزەتێکی پێ داوە مەلایکە لە زمانی قسەکە، خوا عیزەتی پێ داوە لو سلك عمر فجا لسلك الشيطان فجا آخر أو كما قال. پێغەمبەری خوا فەرمی ئەگەر حەزرەتی عومەر ئالەم کۆڵانەوە ڕۆی شەیطان لە کۆڵانە تر وەڕۆ، ناوێرێ لەو کۆڵانەوە بڕوا کە حەزرەتی عومەری لێ لەو دەرگاوە کە حەزرەتی عومەری لێ ڕۆشتووە. جا بۆ ئێستا ئەوانەی کە ڕقیانە لێ سبحان الله مەکە و مەدینەی ئەو دەرگای کە دەرگای باب عومەرە لێوە ناڕۆن، چۆن بەش کە شەیطانن. پێغەمبەری خوا فەرموویەتی ئەوەی کە شەیطان بێ یعنی لە عومەرە ترسێت، لە حەزرەتی عومەر ترسێت. جا سبحان الله بە مردووی بە زیندووی خوا و عیزەتی بە حەزرەتی عومەر داوە. چۆن شەیطانی نادیار نەیئێوارە لەو کۆڵانە حەزرەتی عومەر بڕوا، ئێستا شەیطانە ئینسەکانیش بە هەمان شێوە چونکە ڕقیان لە حەزرەتی عومەر ئەو کۆڵانەی ئەو شوێنەی ئەو ڕێگەی ناوی ئیمامی عومەری پێوە لێوە ناڕۆن. بەهەرحاڵ پێغەمبەری خوا چوو نوێژی لەسەر کرد تا ئەم ئایەتە هاتە خوارەوە. خوا بە پێغەمبەری فەرموو ولا تصلي على أحد منهم مات أبدا ولا تقم على قبره. لەسەر جەنازەکان نوێژ مەکە، نوێژ مەکە لەسەر ئەوانەی کەوا بە ئەبەدی مردوون. کافر بە ئەبەدی مرێ، بەس مسلمان بە ئەبەدی نامرێ. مسلمان عالەمی بەرزەخی بە سابتە، قیامەتی بە سابتە، بەڵام کافر بە ئەبەدی ئەمرێت. بۆیە وەهابەکان ئەمڕۆ بەڕاستی وەک مشرکان بیرەکەنەوە. یعنی سەیرەکەی مسلمانە پیاوچاکە پێغەمبەرێک ئەمرێ ئەڵێ تۆ مڕۆ بە زیارەتی، با خوا ئەفەرمێ ئەو مسلمانە بە ئەبەدی نەمردووە، تۆ بچۆ زیارەتی کە جوابی سەلام دەداتەوە، سەلامی لێکە جوابی دەداتەوە، جوابی سەلامەکە دەداتەوە. لەو مەقامە دوعا بکە، چونکە إن رحمة الله قريب من المحسنين، لا يزال ڕەحمەتی خوای لێ نزیکە، بەڵکو قەترەیە لەو ڕەحمەتە بەر دوعاکە تۆ کە خوا دوعاکە قبوڵ کە. کە علەما زیارەتی پیاو چاک و صالح و پێغەمبەران سوننەتە لەو منطلقەوە ئەڵێن خوا ئەفەرمێت بە منافق کافر ئەفەرمێت چی؟ لا تصلي ولا تصلي على أحد منهم مات أبدا ولا تقم على قبره، لەسەر قەبرەکەی ڕامۆستە، یعنی تەلقینیشی مەکە، چونکە ئیسفادەی نییە. معناها تەلقین بۆ مسلمان ئیسفادە هەیە، بۆ کابرای کافر وەک ئەرزم کردن نەک تەلقینەکە نوێژ نەکەر بێدین ملحید، یعنی تۆ تەلقینی بکەی هەر ئیسفادەی ناکا، قورئانەکەش لەناو گۆڕەکە ئیسفادەی ناکات. جا پێغەمبەری خوا لە دوای ئەمە ئیتر نوێژی لەسەر منافق و کافر نەکرد لەسەر فەرمانی خوا، و حتا پێغەمبەری خوا بە حەزرەت عومەری فەرموو بەڕاستی لە چەندین ئاەتا خوای تەبارک وتعالی تەئیدی قسەی تۆی کرد و یعنی قسەی تۆی بە قوتر زانی، بە ڕاستتر زانی. خوای تەبارک وتعالی تەئیدی قسەی ئیمامی عومەری کرد و تەئیدی مەسەلەی پێغەمبەری خوای نەکرد. بەڵێ پێغەمبەر پێغەمبەری خوایە، ئەفضەلی خەلقە، بەڵام حەزرەتی عومەریش وەزیری پێغەمبەری خوایە، خەلیفەی پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم. بۆیە ئەو چوار خەلیفە کە خوا بە پێغەمبەری خۆی هەڵبژاردووە، حەزرەتی ئەبوبەکر و حەزرەتی عومەر و حەزرەتی عوسمان و حەزرەتی عەلی، هەر چواریان چۆن پێغەمبەر هەڵبژاردەی بەشەریەتە، ئەو چوارەی هەڵبژاردەی بەشەریەتە، هەر چواریان. ئیتر باقی سەحابەکانی وەکو پێغەمبەری خوا ئەفەرمێت صلی الله علیه وسلم. معجزەکانی ئەم غەزا کۆمەڵە معجزاتی زۆرە، بەڵام بۆی کەوتارەکە درێژ نەکەینەوە ئاماژان پێ ناکەین. ئینشاءڵڵا جومعەی ئاتی و ئایندە ئەگەر ماوی نەمردین بە ئیزنی خوا ئاماژە بۆ معجزانەکەین کە لەو غەزا ڕوویدا بۆ پێغەمبەری نازدارمان سەڵات و سەلامی لەسەر بێ. یا ڕەبی خوای لێ دەپاڕێینەوە بە ئیسمی عەزەمی خۆت عاقیبەتمان بەخێر بگێڕی، لە گوناه و تاوانی خۆمان و باوک و دایکمان خۆش بە. یا ڕەبی خوای گیان لێ دەپاڕێینەوە بە ئیمان و بمان ژینە بمان بێن و زیندوومان کەرەوە. یا ڕەبی خوای لێ دەپاڕێینەوە لە ڕۆژی قیامەتدا چۆن پێغەمبەری نازدارە حەشرمان کەی، بانگمان بکا و دەرمان نەکا بە دەستی پیرۆز و مبارەی خۆی ئاوی کەوسەرمان باتێ. یا ڕەبی خوای لێ دەپاڕێینەوە بە ئیسمی عەزەمی خۆت. یا ڕەبی خوا شیفای نەخۆشەکانمان بەی، شیفای نەخۆشی ماڵمان بەی، شیفای نەخۆشی خەستەخانەکانمان بەی، ئەوانەی داوای دوعای خێریان لێ کردوین بە هەر نەت و بەرمەبەستێکەوە گرفتیان هەیە، کێشە هەیە، مەشاکیلیان هەیە، خوایە حەلیان بۆ فەرموو. یا ڕەبی خوایە فەقیرن، هەژارن، نەدارن، خوایە ڕزق و ڕزقی حەڵاڵ ئەوان و ئێمەش بەی. یا ڕەبی خوایە هەموو لایەکمان لە حەرام و تاوان و مەعسیەت و گوناح و زینا و فاحیشە و قتل و قتال پارێزراو کەی. یا ڕەبی خوایە لە دوژمنایەتی و عەداوەت پارێزراومان کەی. یا ڕەبی خوایە لە دەپاڕێینەوە بە ئیسمی عەزەمی خۆت مناڵەکانمان ساڵح کە، صالحیان نەکەی، ئەوانەی منداڵیان نیە خۆیان منداڵی ساڵح و چاکیان بەرێ. یا ڕەبی خوایە ئەوانەی هەیانە و مەفقودە و دیار نیە خوایە بە یەکیان شاد کەیتەوە، چۆن حەزرەتی یەعقوب و حەزرەتی یوسف بە یەک شاد کردەوە، ئەوەی کەوا مناڵی سجنە لە سجنایە و دیار نییە، یا ڕەبی خوایە گیان بە یەکیان شاد کەیتەوە. یا ڕەبی خوایە بۆیان ڕزگار کەی. یا ڕەبی خوایە لە دەپاڕێینەوە ئەم کۆڕە و ئەم مجلسمان بگەینی بە پێغەمبەری خوا، پێغەمبەری خوا صلی الله علیه لێ ئاگادار کەی، ناومان تۆمار کا، ناوی خۆمان و باوک دایکمان لەو دەفتەرەی کەوا دەفتەری ئەهلی سەڵاواتە، ناوی خۆمان و باوک و دایکمان، خوایە ئەو پێغەمبەرە بمان ناسێتەوە لە قەبرا دەرمان نەکا، لە قیامەتا بانگمان بکا و دەرمان نەکا. آمین آمین. أقول قولي هذا واستغفر الله لي ولكم ولسائر المسلمين والسلام عليكم ورحمة الله وبركاته.